تەبعەن ئینسانی موسڵمان برایانم بە حەیاتی ئینسانی موسڵمان مەشئوم نییە، یانی فیکری وەها نییە شت بە خراپ سەیر کە، بەڵام تەفائولی زۆر زۆرە. تەفائول بەشێکە لە ئەخلاقیاتی بەرزی، بەشێکە لە عەقیدەی ئێمە. لە حەدیثێکا پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەفەرمێت تفاءلوا بالخیر تجدوه، هەمیشە بە گومانی باشەوە بژی، زەنی باشت هەبێ، فیکری باش، فیکری ئیجابی لە زیهنتا هەبێ، ڕێک ئەوە یەتە ڕێت. نابێ ئەفکاری سلبی لە مێشکی خۆمانا دابنێین، چونکە سلبیەکە یەتە ڕێمان، خراپەکە یەتە ڕێمان. بۆیە لە ئەفەرمێ یا ایها الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن، زۆرێک لە گومانەکان خۆتان بپارێزن، ئاگاتان لێ بێ، لێی دوور کەونەوە. ئەفەرمێ یەعنی خراپترین ها ئەکذەبترین قسە چییە؟ ئەو ظەنەیە کە بە دڵی تۆیا دێ. بۆیە ئینسانی موسڵمان لەگەڵ خۆیە، لەگەڵ دەوروبەریا، گومانی بەخوا هەمیشە ظەنێکی باشە. بۆیە ئێمە زۆر گرنگە لە خزمەت کەلیمەیەکی قورئانا هەمیشە تەفائولات وەرگرین. بڕوا ئەکەن جاران نازانم بیرتان بێ یان نا مامۆستایانی ئاینی و عامەتی خەڵک بۆ نمونە ئەیانویست سەفەرێ بکەن قورئانیان ئەهێنا ئەوە دایان ئەنا دە لاپەڕەیان بۆ لای ڕاست ئەهێنایەوە دواوە دە لاپەڕە یەکەم دێڕیان سەیرە کرد هەتا خوارەوە ئەم لاپەڕەیان ئەخوێندەوە بزانم سەفەر کەم سەفەر نەکەم بزانم چی بکەم ئەوە تەفائول بوو. تفاؤل بە خیر، تفاؤل بە ئایات. پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم جارێکیان لە صلح حودەیبیە کەسێک هات بە ناوی سەهل، وتی سهل الله لكم، خوا ئیشەکەی وەسە مادام سەهل ناو هاتووە ان شاء الله ئیتفاقەکە کرێ سەهلە. بەیانی سەفەرەکەی تەفاولی باشەکەی ئەچیتە بەر دەرگا کەسێک ئەبینی مەسەلەن مەسەلەن مامۆستا ئاسۆ ئەبینی ئەڵێ بەخوا ئیشەڵا ئەوە تەواو ئاسۆیەکی ڕوون لە ڕێمە. مەسەلەن بەرهەم ئەبینی کاکە بەرهەم ئەڵێ وەخوا ان شاء اللە ئەم سەفەرەم بەرهەمی زۆرە دائیمە تەفاؤل بە کەلیماتی خیر ئەوە سوننەتە تەبعەن ئەمە فەرامۆشمان کردوە بەشێکە لە عەقیدەی ئیسلامی تەفاؤل تەشاؤم لە عەقیدە نییە تەفاؤل بەشێکە لە عەقیدە قەت هیچ شتێ بە خراپ نازانین جاران ئەیان و فڵان کەس پژمی مەسە خەیری پێوە بێ ئەوان ئێمە قەت تەشاؤممان نییە تاوەکو لە پژمە بترسین یان موشریکینی قوڕەیش ئەهاتنە دەرەوە تەیرێکیان ئاوا بەرز ئەکردەوە تەتایوریان ئەکرد هەڵیان ئەدا شیرک بوو ئەنو بەلای چەپا بڕوا مەڕۆ بەلای ڕاسا بڕا بڕۆ لە ئیسلاما نەهی لێکرا لە هەموو ئەمانە بۆ چونکە بەشێکی تیا بوو شوئم بوو ئەم بەشەی لای چەپەکەی شوئم بوو نەئەبوو ئێمە ئەبێ ئەفکاری ئیجابی خۆمان لە زەنمان بەرامبەر بەخوا لە زەنمان بە کاروبارەکان هەمیشە زەنێکی جوان بێ ئەگەر یەکێ پرسیاری لێ کردین وتی تەفائول چیە؟ ئەڵێن گومانی باشە بە خودا. ئەی وتی تەشائوم چیە؟ ئەڵێن گومانی خوراپە بە خودا. قەت ئێمە گومانی خراپمان بە خوا نیە. هەمیشە گومانی باشمان بە خوا هەیە جل جلاله. یەقینمان هەیە ئەوە قورئان ئەخوێنینەوە مامۆستا وان قورئان بخوێ هەر ئایەتی ئەخوێنەوە هەمیشە دوعای خەیرەکەین هەمیشە بە ئومێدێکی گەورەوە باسی بەهەشت دەکرێ وەڵا ئەبێ خۆمان لە بەهەشتا ببینینەوە ئەوەندە بە یەقینەوە مامەڵەکەین لە خزمەتی قورئانا. ئینجا ئێمە ئەم ئەفکارە سەلبیانە لە ناخمان ئەچنە دەرەوە موسوڵمانێکی کامڵ و کامڵ دەرەچین. زۆر کات ئێمە لە باسی عەقیدە بزانین عەقیدەی دامەزراوە یا دانەمەزراوە هەندێ شتمان لەبەر کردووە ئەڵێم بزانین ئەمانەی لەبەرە لەبەرە بێ لەبەرە نەبێ هیچ لە عەقیدە ناگۆڕێ ئەمە بەشێکە لە عەقیدەی تۆ. ئایا چەنێک تەفائولێ بە خێر هەیە چەنێک دووری لە شوئم. حەتا ئەو فەرمایشتەی کە ئەفەرمێ سێ شت شوئمی تیایە بۆ ئینسان ماڵەکەی و ئەوە کە ئێمە هەندێ ڕوایەتی ترمان هەیە ئەفەرمێ ئەوە قسەی یەهودیەکان بوو پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمووی ئەو شوئمە لە ناو ئیسلاما نییە شومیەت نییە لە هیچ شتێکە شومیەت نییە بۆیە ئومەتی ئیسلامی زۆر چاوڕوونە لەم بابەتی ئەفکارە سەلبیاتە بە حەیاتی مەجال نادا ئەفکاری سەلبی بە دڵیا بێ هەمیشە ئیدارەی ئەفکارە سەلبیەکانیش ئەدات چۆن ئیدارەیان ئەدا یەکەم لە دڵیا ململانێ ئەکا دوو لە بیر خۆیی ئەباتەوە نابێ مەجال بدا ئەو فیکرە سەلبیە بێتە دەرەوە ئەو وەسوەسەی بێتە سەر زمانی نابێ بە هیچ شێوازێ مەجالی ئەمە بدا.